سلاوتان لە باوەڕامی زیاد لە پێنجەمیوانە فێرکاری CMD دا لەگەڵتان لەوانەیەشدا باس لە چۆنێتی دروستکردنی تێکست دەکەواتە چۆن تێکستێک دروست بکەین. مەبەستم لە تێکست ئەوەیە. چۆن تێکستێک دروست بکەین و ناوەکەشی دابنێن و لە ناوە شتی بنووسین. هەر لە CMD بەوەی ئێمە ئیش بە ماوس بکەین. سەر تا دێنە CMD لێردا کۆدێکما هەیە بە ناوی ئیکۆ. کۆ دەنووسین پاشان لە ناوەوەی تێکستەکار شتێک بنووسی لێرەدا دەینووسی هەندە پاشان نیشانەیەکی گەورەتردادێن بە سپیسێکی نیشانەیەکی گەورەتردادنیە لێردا ناوەکەی دەنووسین ناو پاشان دۆت تی ئەکستی وا تا ئەکستێنشنەکەی دەنووسین پاژک دەکەی تێکستی ئی تێکست تی ئەکستیە ئینتەرێک دەکەین وەک دەبین لێردا تێکستێکی بۆ مە دروستکرد بە ناوی ناو لە ناوە تێکستەکەش لێردا ئەو شتەی نووسیمان بۆ ئێمە دەنووسی دانەیەکی تر دروستکەین ئیکۆ بۆ نمونە تێست نیشانەیەکی گەورەتر یەک دۆت تێکستی تێکستێک دروست دەکەم بە ناوی یەک و لە ناوی نووسراوە تێست باشە ئەگەر من بمەوێ دووبارە بۆ نمونە تێکستێک دروست دەکەم شتێک نادۆنووسم بەڵام دووبار دەمێ وشەیەکی تر ناوەک تێکستە بنووسم بەبێ ئەوەی ئەو ڕژ بفتەوە یاخود دانەیەکی تر دروست بکەم چۆن دەکەم لێرەدا هەمان کۆت دەکەم بەڵام شتێکی تر زیاد دەکەین سەر تا با دانەیەکی نوێ دروستکەین ئیکۆ یەک دۆت تی ئێکس ببرم برم تێست بۆ ناو زانیار هەشتێک تێست دەنووسن باش نیشانەیەکی گەورەتر دادنین وەک ئەوی تر پاشان ناو دۆت تی ئەکستی ناو دۆت تی ئەکستی لێردا تێکستێکمان دروستکرد بە ناوی یەک و لە ناوەش نووسراوە تێست من دەمەوێ دووبارە شتێک بنووسم لە ناو هەمان ئەم تێکستە بێ ئەوەی ئەم تێستە ڕەش بفتەوە یاخود دانەیەکی نوێ دروست بکەم دەمێ شتێک بنووسم لە ناو ئەم تێکستە چۆن دەیکەم هەمان کۆت بەکاردەین بەڵام شتێکی چی تر زیاد دەکەین ئیکۆ دەنووسینەوە من دەمێ بنووسم لە بڕی تێست بنووسم ڤیدیۆ ینی لەگەڵ ڤیدیۆک لەگەڵ تێکستەکە بنووسرێ ڤیدیۆ لە خوارەوە لەگەڵ تێستەکە بێ ئەوەی تێست ڕەش بفتەوە یاخود لە دانەیەکی نوێ من زیاکەم ڤیدیۆ و ڤیدیۆ لە ئەوەی پێشتردا نیشانەیەکی گەورەترم دا نەپاشە ناو تێکستەکە ئەو بۆ دانەیەکی نوێ دروست کەم بەڵام ئەگە بمەوێ ئەو ڤیدیۆ بنووسم لە خوار ئەم تێستە لە ناو هەمان تێکست چۆن دەکەم دوو نیشانەی گەورەتر دادەنێ دوو نیشانەی گەورەتر پاشان هەمان ناوی ئەم تێکستەی دەنووسینەوە یەک دۆت تی ئەکستی وەک دەبین ئێستا بێ ئەوەی دانەیەکی نوێ دروست بکە یاخود ئەوە ڕەش بکاتەوە لێرەدا ڤیدیۆی بۆ ئێمە زیاد کرد وەک دەبین تێست لە جاری یەکەم دروستم کرد لە ناوم نووسی تێست بەڵام جاری دوم تەنها ویستم ڤیدیۆ زیاد بکەم لە ناو هەمان تێکست بەم شێوەیە بە دوو نیشانەی گەورەتر زیاد دەکەین ئەگەر بۆن چەند ئەوش دروستکەم بێگزار ئێم کە دی ئای ئار ناو لەبیر کرد ئێم کە دی ئای ئار بۆنە یەک فۆلدەر یەک فۆلدەرکم دروستکرد بە ناوی یەک سی دی یەک بچمە ناو فۆلدەری یەک لەوێدا ئیکۆ بۆنە هەندە شتێک بنووسم یەک دۆت تی ئەکستی وە دەم لێرشدا ئەوەکەم دروست کرد وەکە لەوانی پێشتردا باسم لە ئەوەش ببەمەنایە لە هەمان ناوە قینە بابچی دێ بایەک قەلبی ئەوی تر ڕەش کردو یانی لێردا مەبەستنەوەیە کەوانەی پێشتر ڕیموڤ دیکتیشنەرین پیشاندا کەوان نەدەبوو فۆلدەر ناو فۆلدەر ئێستا فایل ناو فۆلدەر چۆن ڕەش بکەمەوە ئار دی ڕیموڤ دیکتیشنەری یاخود ئار ئێم دی ئای ئار وەک لەوانەیە پێشترش پیشان دەمە لەم وانەیەکەوە فایل لە ناو فۆلدەریە زیاتر ئاشنان ئار ئێم دی ئای ئاری دەکەین پاشان ناوەکە لە من ئێستا لە یەکی مەدەی بێمە دەری سی دی بێمە دیسکتۆپ ئار ئێم دی ئای ئار یەک وەک گوتم لە وانەیە پێشترش کەوا لێر ڕەش نابتەوە چونکە شتی لە ناوە بۆ ئەمە پێشمامە سلاش ئێستا ئار ئێم دی ئای ئار یەک پاشان سپێش سلاش ئێس ئایا تاکی دڵنیا ڕەش دەکەوێت تاکی دی بەڵێ
Alert da moj maraškrdo, u istom haroš be bir tam bilmo kad duskrdno raškrdno ovaj folderiš lovaneš da basmla tunehti duskrdni tekstu shitlan abunusi ta ne chter khatan spen khatan la like subscribe kanala kam kan zor spas.